خۆشەویستان سڵاوتان لێبێت ئەم تەوەرەمان تایبەتە بە پیشەیەکی جوانی کوردەواری کە لە دێر زەمانەوە کورد توانیوێتی دەست و پەنجەی خۆی تیا بنوێنێ ئەویش تەزبیحی کوردیە یان تەزبیحی قەزوانە ئەم تەزبیحانی بەدەستی منەوەی هەرێکیان تەزبیحی زۆر تایبەتی قەزوانن ئەمەی دەستی من وەبزانم لە باینجانە جێ باینجانە باینجانە ناوی زۆر جۆراوجۆر هەیە بۆ تەزبیحەکان نرخی جۆراوجۆر هەیە ینی هەندێک تەزبیح لە دواتر باسێکین نرخەکانی پیشەوەرێکمان لەگەڵایە باسی واکەین لە لێکردنەوەی قەزوانێک لە درەختێکی قەزوانەوە چۆن ئەم قەزوانە هەڵەگیرێ چۆن خۆشەکرێ چۆن وشکەکرێتەوە چۆن ئەهۆنرێتەوە کون ئەکرێ چوزانم دیزاین ئەکرێ هەتا ئەبێتە تەزبیحێکی ئاوا بەدەستمانەوە بە ڕیشوەکەیەوە چۆن چۆنی ئەم پیشەیە یان تەزبیحێک دروست ئەکرێ هەمووی باس دەکەین کاک ئارام کەریم کە پیشەوەرێکە لە بواری تەزبیحی کوردییە چ ماوەی ساڵانێکی دوورودرێژە ئەم کارە ئەکات ئەمڕۆ هاتووە و دەیان نمونەی جۆراوجۆری گرانبەهاشی بۆ هێناوین کاک ئارام زۆر زۆر بەخێر بێی بەیانیت باش. بەیانی باش کاک ئارام زۆر بەخێر بێی. ئەم باینجانی دەستی من تخوا گەر هاوڕێیانم توان وەریگرن. با لەمەوە دەست بکەین باشە بۆ پێڵەن باینجانی لە خزمەتان بۆ پێڵەن باینجانی و ئەوە باینجانی وتیشت نرخەکەی زۆرە ئەوە باینجانی دەست نەخشە ئێ نرخەکەی بایی دوو گەڵایە دوو گەڵا ئەوە دوو گەڵایە دەست 200 نەخش دۆلار. یعنی خۆتان نەخشتان ئەمە لەسەر کردووە خۆی کاتی خۆی ئێمە ئێستا من لە بواری تەزبیحە لە ساڵی 2006ەوە ئەم کارە ئەکەم باشە لە 2006ەوە ئێمە کە خەریکی ئەم کارە بێ هەتا فێری ئەم ئیشابی زۆری پێ ئەچێ باشە. هەتا وەریەگری ئەم ئیشە چۆنە ڕوا 20 ساڵە خۆی ماشەڵا تۆ خەریکی زۆرە وایە. تەبان ئەم دەستنەخشە لە مانگی حەوتا ئەکرێ ئەم قەزوانە شێی تەڕی هەیە وشک نەبۆتەوە بۆڵەکەی بگەیەت گەیوی ناو قەزوانەکە ئەکات توێکڵەکەی تەڕە ئەی باشە. سەوزەکە نیە جارێ سەو ئەیتەقێنی لە ئا دەممانا ئەبێ ڕەح تۆزێ تر زیاتر ڕەحمەتت لێ بڕوا بێ لە فەریکی دەرچێ ئا ئەب لە فەریکەی دەرەچێ ڕەق ئەبێ و نە ڕەقە و نە زۆر بەڵێ لەو کاتا ئێمە چیەکەین دەستنەخشێکەین بە پلایسی بچووک ئەم پلایسە بچکۆلەکان ئیسپرینگەکە لەسەری دەنک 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 دەنەگە لەوانەیە ئەگەر پلایسەکەشم با پلایسەکەم لەوانەیە ئەگەر پێتە فشارمان بەڵام بیبینی بینەرانمان زۆر کەسێ ڕەنگە پرسیاران نابێت تا ئێستا کەواتە ئەمە بۆیە طبعا ئەم پلایسە بەدەستمانەوە ئەم پلایسە ئێمە ئەم بۆڵە قەزوانە بە شێوازەکەی کە بۆڵەکەی پێوەیە لە بن بۆڵەوە ئەیگری لەبەرەوەی بن بۆڵەکە وشک نەبێت کە بۆڵەکە وشک بوو یعنی تۆ ئیشەکەت هیچت نەکردووە هێواش هێواش ئەم دەنکی قەزوانەکە توێکڵەکەی پێوەیە بەم شێوازە یعنی قەزوانەکە هەر بە درەختەکەەوە جارە لێتان نەکردوتەوە لێ ناکرێتەوە هەر بە درەختەکەەوە چم پلایسکاری ئیشی لەسەرەکەین جا باشە لێکەنەوە ئاسانتر نییە بۆیەوە کاک ئارام. ئاخر وشکە بێت. وشکە بێتەوە ئیشەکەیمان نابێ ئەو کاتە. وشکە بێ لێرە چیەکەین دەنک دەنکی ئەم قەزوانە بەم شێوازی پلایسە بەس ئەمە ئەیوشیت و جێیەڵی ئەیوشیت و ئاوێ دەرەکاتە دەرەوە خۆی ئەم دی ئەو دی دەمی پلایسەکە دەرێکە ئاوەکە شوێنی دەمە پلایسەکە دەمە پلایسەکە ئەبێ بە نەخش ئەم نەخشە دەرەکات. کەواتە ئەمە زەحمەتی و هیلاکی زۆرە بۆیە وا وەک وایە گرانە. بریندار بووبێت کە بریندارە بێ بەزان هەر لە ئێ پێگەیشتن باش. بەردەوامە کاتێک کە وشکە بێتەوە شوێنی برینەکە ئا ئاوا بێ بە ئێوە نەخش بۆن جوانکاریە دوای ئەزانێتەوە. چەنێک دەچن لێیەکەنەوە؟ دوای ئەوە لە مانگی ئێمە لە مانگی حەوت بۆ مانگی هەشت ئەگەر شوێنەکەی گەرم بێت گەرم بێ مەنتیقەکە گەرم بێ شاخاوەکەی گەرم بێ ئەبێ لە مانگی هەشتا بیکەی بۆ لەبەرەوەی گەرمایە وشکە بێ بۆڵەکە زوو وشکێکە ئەبێ لە مانگی هەشتا بیکە ئەگە شوێنەکەی نسرم بێ و ساردی بێت تۆزێ درەنگتریش بیکەی زووتر بیکەی کێشەی نییە ئەمە ئەوە لە بواری قەزوانە هەیە بە نینوەکەی کەین ئەگەر بتەوێت زۆر زۆر ئەم تەختی نەخشەی زیاد لە حەد بەم شێوازە گەورەتر بێت هەمانە بچووکە پلایس بچووکەی کا چونکە پلایسەکە دەبێ پلایسەکە کەمە گرێ ئەگە بتەوێت زیاتر بێ بە نینۆک نینۆ تەبعەن ئەو دەنکەکە گرت ئای لەگەی تۆکەکەی لێیەکەیتەوە ناسکە. ئەم دەستنەخشە گەورەی تیا دروست دەبێت. ئەمە ئێستا زیاتر ئەم دەستنەخشەمان ئەمە ی دەسە. ئەی واتان لێ نەهاتووە قەت بۆ نموونە ئەم دەستنەخشەتان کردبێ بە دارەکەوە چاوەڕێکەن تا کاتی خۆی بێ بچن لێی کەنەوە بەڵام ئیتر ڕەشەبا هەڵکات و وەڵایی ئەو زیاتر قەزوانانەی پێوە لەو کە نەمابێ؟ ئەزانی چۆنە من پێشەوە. پێشنیارێکم بۆ کرد هاوتم بۆڵە بن بۆڵەکە نابێ بجوڵێنی. ئەها بۆی لێ نەبێتەوە. لەبەرئەوەی ئەو بن بۆڵە شکست نێنێ شکسی هێنا لێ بێتەوە باش وشکە بێت. ئەمە هەمووی قەزوانی کوێ؟ ئەمە ئەم قەزوانانە ئەمە هی قۆپی قەراخی تایە هی خاوێی تایە هی پیرەمەگرومی تایە هی بەرزنجەی تایە. ئەیام هەموو ناوچەکانی کوردستانی هەموو قەزوانی کوردی ئێستا حالێن ئەی باش ئەمەی دەستی من زۆر گەورە ئەو قەزوانە ئەمە قەزوانێکی ئەمریکییە ئەم قەزوانە ئەمریکییە ئەمە لە شاخان نییە ئەمە زیاتر هەر قەزوانیشە دار قەزوانێکە بەس پێدارێکی چەقالەیەوە ئەمە چەقالە نەوەڵا قەزوانە ئەم قەزوانە چییە ئەمە زیاتر لە باخچە و شوێنەکانی ناو شاری سلێمانیا هەیە لە هەڵەبجە هەیە لە سلێمانی هەیە لە پارکی هەواری شارە هەیە لە ناو پارکەکانی سلێمانە پارکی ئازادیمانەیە هەیەتی کە لێی نێژراوە. ڕاستی لەسەر ئەم گەورانە. بەتایبەتی بەتایبەتی ئەو کەسەی کە زیاتر هیوایەت ڕوو لە مزگەوت بکا و هیوایەتی ئەو گەورانە عیبادەت بێت بەکارێنێ. زیاتر ئەو گەورانە زۆر بەکارێنێ. ڕاستە ئه کاک ئارام ئینجا منیش لەناو هەموو ئەو تەزبیحانەیا وتم گرانترین تەزبیح و جوانترین تەزبیح مەوێت و ئەمەو یاوە بە من گرانترین تایبەتمەندی تەزبیح ئەوەیە. تایبەتمەندی ئەم تەزبیحە چیە کاک ئارام باسێکی ئەمەمان بۆ بکە. لەگەڵ جلەکانیشتا زۆر. ئەم تەزبیحانە ئا نەوعێتمان زۆر بوو ئێستا ئەم باینجانێ باسم کرد ئەمەش هەر هەمووی لە یەک دار پێک یەت ئەم هەموو قەزوانە کە تۆ ئەبینی لە یەک قەزوە هەمووی دارەکەی یەک قەزوە پێڵن دار قەزوان باش بەڵام نەوعێتی قەزوانەکان ئەگۆڕێت هەمیە گۆڕێت ئێستا ئەوەی دەستی تۆ دارێکی زۆر زۆر تایبەتە من ئێستا شخصی خۆم ئەو کەسەی کە کاتی خۆی ئەو قەزوانەم لێ کڕیوە دارەکەیم پێ بڵێ بە دو ملیۆن لێ یەکڕم بەس دارەکەیم پێ بۆچی بۆ؟ بەس خۆی بە شەرتێ دەستکاری نەکاتەوە بە سێ ملیۆن لێ یەکڕمەوە. دارەکەی چ تایبەتمەندی ئەو دارە چیە کە ئەم قەزوانە بەشکۆ بەرهەم یەکێک هەیە ئەهێنێ؟ بێت پەیوەندیمان پێوە کا بڵێ دارەکەم بفرۆشم کاک ئارام ئەو وانیە؟ دارە بەڵام بیە بە کاک. بەرپرسیارم لەسەر قسەی خۆم دەی. ئەمە ئەگە کامێراوان بێنێتە پێشەوە من لە یاڵا ئەی خزمەتیام. هێنە ئاوە بەس ڕایگرە لە شوێنی خۆ بەس ڕایگرە باشە ئەم فەرموو قسەش بکە قەزوانە. لەگەڵ بۆ ئەو کامێرەی بۆ ئەو ڕاگرە دارە کامێرام. تەواو لە شوێنی خۆ دەست ڕاگرە ئەوان وەریەگرن بەس دەست ڕاگرە کاک ئارام بۆچی ئەم بۆچی داری ئەم قەزوانە قەزوانە گرانە؟ ئەم دار قەزوانانە تایبەتن. وامەی جوڵێنە کاک ئارام ئێ. تایبەتەکەی چیە؟ تایبەتیەکەی ئەوەیە ئەم قەزوانە هەموو ساڵێک بە شێوازی خۆی دەرێکاتەوە. دارێکە ئیتر خۆی خۆی نەخشەکەی وایە؟ هەر نەخشەکەی ئەم قەزوانە ئێستا دەست نەخش کراوە دەست نەخشیشی مەکە هەر ئابڵەقە و هەر جوانە هەتا دەست نەخشیکەی ئەو جوانترە بێ ئابڵەق واتە ئێستا ئابڵەق یانی چی ئابڵەق ئەم تەزبیحەی کە لە بەردەستمایە حالێن ئەم دەقەیە لەم بێ مەعاشی و لەم بێ موچەیە نرخەکەی بایی سێ وەرەقەیە. باش ئەبڵەق یانی چی؟ کاڵێ ئەبڵەق. خۆی داری ئەبڵەقمان هەیە. ڕەونەقدار. داری ئەبڵەقمان هەیە. هیچ لەبەردەست ئەبڵەقەکان بەڵێ ئەو وشەی ئەبڵەقە زۆر دەمێکە ئەبڵەق یانی حەپەساوە. حەپەساوە یان چی؟ سەیری من کە ئێستا ئەم قەزوانە ئەمە ئەبڵەقە. ئێ با چی بزانین ئەبڵەق ئاخر؟ ئەبڵەق یانی چی با تێبگەین کاکە. ئەبڵەق دارەکەی دارێکی خۆی زیاتر لە ئەبڵەقە کە ئەڵێ ئەم دارە ئەبڵەقە و هەموو دارێک ئەبێ نەخۆشیەکی تیا بێت ئەو دارە نەخۆش نەبێ ئەبڵەق دروست ناکە دایم تێر ئاوە بێت کە تێر ئاو بوو دڵنیا بە ڕەنگی قەت وا جوان نابێ ئەجا دایمی خوا ئەم ڕەنگ ڕووی زۆر جوانە وانە ئەم دارە ئەم قەزوانە شتێکی زۆر تایبەت و ئابڵەقێکی ئابڵەقێکی زۆر تایبەتە ئەمە سەوزباوی پێڵن ئەم قەزوانە شین ئەبڵەقمانەیە زەرد ئەبڵەقمانەیە ئێستا ئەرە تۆ کارەبا و شتت هێنا لەگەڵ خۆتا تەقسیم و چوزانم ویستت چی بکەی حەزەکەی شتێکی جوان ئێستا شتێکی لەگەڵ لە خزمەتانە کاک ئارام ئەی ئەمەی تریان ئێستا یەکێکە لەو تەزبیحانەی کە قەزوانەکەی نازانم گەر قەزوان بێ زۆر زۆر ورد و پچکۆلەیە ئەمەیان چییە؟ ئەوە لە شوێنی ئێمە لە مەنتیقەی ئێمە ئێمە پێڵێن بنەوشیلە بنەوشیلە هەیە پێڵێ لە مەنتیقەیەکە ئەگۆڕێ پێڵێ بنەوتەق هەیە پێڵێ ناوی چیە ناوێکیشی سێناوە. بنەوشیلە و بنەوتەوق و بنەوکەوش. بنەوکەوش. سێ ناوی هەیە. ئەم دارە لەگەڵ ئەم دارانە جیاوازە. ئەمە ئەو دارە. شەمە گەورە نابێ ئەم دار. یەک دەنک. ئەوە بێ عینەکە لە چاو بێنجە بزانین تەزبیح پێکە. هەر دارێکە زیاد لە حەد مەنتیقەی قەرەداغ بە تایبەتی قۆپی قەراخ دەرەجەیەکە لەو قەزوانە هەیە. باشە کاک ئارام وەڵا یەک پرسیاری تر ئێوە کاچن بۆ دارێک کە سەیریەکەن هێشتا قەزوانەکە سەوزە ئەزانن کە دواجار ئەم قەزوانە قەزوانێکی چاکی لێ دەرەچێ بۆ کەڵکی تەزبیحێت یان نا یانی بە سەوزی بڕیار لەسەر ئەو بابەتایەن؟ بە سەوزی بڕیار نادرێت بەڵام لە مانگی هەشتا بڕیاری لەسەرە درێ ئەوەی کە شارەزایی لە قەزوانە هەبێت ئەزانێ ئەم دارە ئەبڵەقە یان ئەبڵەق نییە. باش ئا ئەمە لەسەر جلەکانی تۆ دەرەکەوێ بۆیە پێم خۆش بوو بیەمە دەستەوە و بۆی هاوڕێیانم توان وەریگرن هەر ڕەنگێکی زۆر پەمەیی و نازانم زۆر کچانە و جوانە. لە کچانە ئەوە ئەچێ. دارێکە یەعنی زۆر کەس سەیرێکاوە زانێ بۆیاخ کراوە یان قەناعەتم پێ بکە سروشتیە یەعنی لە قۆپی قەراخ و بە تایبەتی بەرزنجە و پیرەمەگرو ئەو قەزوانە مەڕغومی هەیە و هەیە ئەوە زۆر پێڵە ئەمە چی قەزوانی سیوەیل ئێمە سیوەیل. سعر و شتی گرانە کاک ئارام؟ ئەوەش تەق لە دەهەزارەوە دەست پێکا تا سەتەزار ئێستا وەی دەست حالێن ئەم دەقەیە لە سەتەزار کەمتری نییە چونکە تۆخە هەیە کاڵترە. واتە هەتا ئەو پەمەیەی تۆخ بێ گرانترە بێ. هەتا تۆخ بێ گرانترە. باش بۆی بزانین کە پیشەی ئەمە تەزبیح قورسە ینی پیشەیەکی ئەوەنە سادە نییە بە لێی تێگەیشتووم وایە. دەنک بە دەنک هەڵکۆڵینی بۆ ئەکرێ وانییە کاک ئارام؟ ئەم هەستێکی قەزوانە ئێستا چیەکی کاک ئارام ئێستا بۆمان باسکە. حەزەکەی من ئەمە خۆم ئیش و کارەکەم ئەمەیە. باشە. خوا لەشت ساغ بێ. ئە بەم شێوازە قەزوانەکە باری گرتنی بەم شێوازەیە. ئاوا بە پەنجەش بێ ئەرێ ئەرێ مەترسی نییە ئەم شتە. باوەڕت بێ ئەم هەموو تەزبیحە تۆ ئەیبینی دەنک بە دەنک ئاوای دروستیەکەی پەنجەشتان بەم شێوە نابڕن؟ وەڵاهی قیاسە. قیاسە ڕاست. جاران فێر نەبووم نە نەک من هەموو کەسێک جاران خەڵک بە درەوشە هەڵێکەن بەڵام ئێستا ئیلمەکە وا پێش کەوتووە خەڵکەکە زیاتر ئەمە تەواو ڕۆژ لە جیازێکە ئەمە هی کۆمپیوتەرە وەڵا بێ زۆر ئاگاو لە دەستە بێ کاک ئەمە هی ئارام. کۆمپیوتەرە یعنی ئەم جیازە لێرە ئەمە دوانزە ڤۆڵتە ئەمە 24 ڤۆڵتە نابێ ڤۆڵت ڤۆڵتی ئەم لەم زیاتر بێت بۆ لەبەرەوەی قوتی ئەم زیاتر کا بۆ ئەم. ئادەی با. ئەمە لێرە ئەم قەزوانەی پێ هەڵەکەنین ئێستا زۆر عیلمێکی پێشکەوتووە بەڵام هەر زۆر بە ئاسانی. ئەوەی سەکون بوو تەواو؟ کورە هەر وەکو وەکو قەت دەستە نەبڕێوە کاک ئارام. چەند جار بووە. ئێستا تەزبیحێک بۆ نینۆ؟ حەزەکەی ئەلوێ بەسەر سەر ئەخر بە چی ئەمای کەنە ناوی وەڵای ئێوە دەستان زۆر ئێستا ئێستا چەند جار بۆ تازە کە فێری ئەمە بوومە قەناعەتێ بێ لێرەوە کردوومە بەدەستمە ئەلێرەوە دەرم کردوتە دەرەوە ئەمە دەمی دڕێلێکی بچکۆلەیە وەڵا قورسە زۆر بۆیە بێ قورسە. زۆر زۆر بە وریاییەوە ئێستا بەڕاستی من بەکاری بێنی ئێستا هەرچەنێ باوە قەناعەتم وایە بیدەمە دەستەوە باوەڕ ناکەم یەک دەنکێکە بۆ نەوەڵا بکڕم. چونکە نایتوانم. بۆ سەنتەری دەست هەتا فێرە ناشوێری ئێمە سەنتەری دەستمان بەم شێوازەیە بۆ ئا قیاسی پەنجە ئەبێ لەبەرەوەی ئەم دەسە حەرەکە نەکا باش ئەها. باش کاک ئارام وەڵا ببورە ئاری من یەک پرسیاری ترم هەیە با لەبیرم نەچێ بیکەم ئێستا ئەم تەزبیحە ئەگەر کەسێک 300 دۆلاری پێ بات ئەم ساڵ بەکاری بێنێ ساڵێک تر بۆ تۆی بێنێتەوە 300 دۆلارەکە کاتەوە یان زیاترەکە؟ پرسیارەکە زۆر جوانە خۆی تەبعەن قەزوان چییە قەزوان بەری دارێکە خۆی دارە لە دارێ دروستە بێ و خۆشی دارە ئەم قەزوانە هەتا ساڵێ دوان جوانە ئەم ساڵە دوانە ئیتر جەوی پێ بگۆڕیت و نازام چی پێ بکەیت و قەشقەیی پێ بکەیت دوای ئەوە وردە وردە ئێستا ئاخر جوانی ئەو قەزوانە هەتا ئیم ساڵ لەوانەیە نیوە ساڵێکە ساڵی پارە دیارە ئەوە هی پارە ئەوەی ئیمساڵ نییە وردە وردە ساڵەکەی کە دوو سا سێ ساڵی تێپەڕان وردە وردە بەرەو کۆنی یەت. ئەها ئەی بۆ ئینسان من ئاوای لێ بکا ڕەونەق پەیا کا و ئەزانی چوزانم چۆنە؟ تازە بێتەوە تازە یان ناکرێتەوە؟ تازە ئەکرێتەوە؟ تازەکردنەوەکەی چییە؟ تازەکردنەوەکەی لەم کاتا ئێمە سمارتە پۆڵیشەکەین سمارتە پۆڵیشێکی بۆ دە سەیرەکەین بزانین ئەم قەزوانە تەنک نەبووە ئەگە تەنک بوو بێ ئەوە هیچ ئەگە تەنک نەبوو بێ یەک سمارتە و پۆڵیشی بۆ کەین وەک سەیارە. باشە کاک ئارام خەڵک پارایە بەم تەزبیحانە گرانەکان؟ ئەی چۆن؟ قەناعەتم پێ بکە ئێستا ئەم قەزوانە سوودی زۆر زۆرە بەڵام خەڵکە تا لێی تێگا هیوایە قەناعەتم پێ بکە ئێستا زۆربەی دەرەوەی وڵات ئێستا ئەمریکیەکان من لە خۆم لای مزگەوتی گەورە لێ ئیشەکەم باوەڕ بێ ئەخ ئەمریکیەکان بێن بۆ لە تەزبیح بکڕن و داوای ئەمە لێ بکەن یعنی شتێکی ئەم کوردەواری شتێکی زۆر جوانە بەس قەدری نازانین ئێمە باوەڕت بێ ئەوان زیاتر لە ئێمە تالبین یەن بۆ لامە حەزەکەن کللتور تاقیکەن بزانن شتی کوردەواری کوردەواری زۆر جوانە ڕاست شتی کوردەواری لە هەموو وڵاتێکا باوەڕم پێ بکە شتی کوردەواری لە هەمووی جوانترە. زۆر ڕاستە. کاک ئارام تخوا یەک شتمان بۆ باس کە وەڵای ئێمەی پیاو دایمن کێشەی پچڕانی تەزبیحمان هەیە ئا ئەم بەنە بەنی پێڵێ ئەمە چی پێڵێ ئەمە پەتەکەیەتی. پەتە ئەمە پەتێک نییە نەپچڕێ تەزبیحێک 300 دۆلاری ئەزانی پێ بەم بپچڕێ خۆ جەڵتە لێ مەیە. ئەزانی چۆنە ئێستا سەیری کە من بۆ تاقیەکەم. قوربانم لەبەرئەوە قەت مەیکڕە بۆی جەڵدە لێ ئاخر مەیە. خۆ من کێشەی هەموو پیاوێکە باوەڕ کە. ئەزانی وا چۆنە نییە کاک ئارام؟ ئێستا ئەم پەتە نییە ئەم پەتە. سەیارەی پێ ڕاکێشە. قەناعەتم پێ بکە بە هەموو قوتی خۆی تێنوە نابچڕە. ئەمە ناوی چییە گە لە بازاڕ ویستمان بیکڕین؟ حەن هەر بڵێ پەتی تەزبیح. پەتی ئەزانم پەتی تەزبیح نەوعی هەیە ئەو. بەس ئاخر نابچڕێ بەڵام بەس چییە؟ بەس بە بەکارهێنان وردە وردە بە بەکارهێنانی ئەم تەزبیحە ئێستا بەم شێوازە تۆ سەیری کە. ئەرێ وە چۆن ئەو پێوەیەکی کاک ئارام؟ سەیری کە ئێستا. ئەبێ چاویشت ماشاڵڵا تیژ بێ وانییە؟ کورە ئێستا هەمووی هەمووی هەموو کەسێ ناتوانێ ئا ئەمە دروست کە وەرە ئەوم بۆ بکە بە دەرسی یعنی ئەمە چۆن پێوەیەکی کاک ئارام؟ ئەمە لێزانی ئەمەوەی سەیری کە ئەبەم شێواز. ئاخر ئەحمەد بۆ یەک ڕۆژێکیان تەزبیحێکم پچڕا بردم لای تەزبیح فرۆشێ باوەڕ کرد چەندە خولەکێکی نەبرد بۆی پێوە کردم ئەوە جاری وای دەرزی پێواکەن دەرزی بۆ سەرەوە بکەن و بڵێن وەڵا جاری وایە ئەم لێزانینی ئەمە دەورە بینی ئەمە باشە تەزبیح هەبێت چەند دەنک بێ کاک ئارام؟ وەڵایی جاران لە سەردەمی باوباپیرانی ئێمە 101 دەنکی باو بوو بێگومان ئەی ئێستا؟ بەڵام ئێستا بە قەنعەتم پێ بکە سێسەیش هەیە هەتا سێسە هیوایڵێ بە قوربان 303 دەنکی و لایە 302 دەنکی چونکە تەزبیحاتی زکرە تەزبیح زیاتر لە کوردەواری خۆمانە لە زکر و لە بۆنە و یادە تایبەتەکانە بەکاردێت سەو یەکەکەش بێگومان ناوە پیرۆزەکانی خوای گەورەیە تەزبیحاتی پێکراوە و زکر و لا اله الا الله و کۆمەڵێک شتێکی کەی خۆشتان پێ بڵم ئێستا جاری وایە شاخ گڕە گریە هیوایەڵێ برا ڕۆ سروش سوتاوە و وەڵا شاخەکە گڕی گرت و خەڵک خەفەتی بەخوا قەناعەتە بێ جاری وایە ئێمە لەسەر تەزبیح فرۆشەکان ئێمە ئێمە قانجازی لێکەن کە شاخەکە گڕەگری بۆ قەزوانێکە بۆ دەرەکا بۆ تەکا بەلا ڕەشە داخر ئاوات مەخوازن شاخەکە بسووتێ ئاخر یاخوای شاخە نەسووتێ ئەمە کە شاخ لە مانگی حەوت و هەشتا جاری وایە ئاگرە کەوێتەوە هاوینە ئاگرە گرێ. ئەی باشە قەزوانەکە لێ کەنەوە بچن لە شوێنەکا بیسوتێنن. ئەم قەزوانەمان بۆ ئێ ڕاستەکا و نابێ ئەم ئاریش باشە کاک ئارام خۆتان نابێ قەزوانە قەزوانە ئاگرەکە ئەچێ بە ژێرێ هەڵە پڕوکێ هەڵە پڕوکێ ئا ئەمەمان بۆ دەرەکا. ئەو بە جوانتر. چەنە؟ وەڵایی ئەمەش بایی سەد هەزارە. دەی قەناعەتە بێ لەوانەیە ئاوا دەر ئەگەر بەو شێوازە نەبێ قەت ئەو نەناکا. وەڵا کاک حەزمان ئارام لەوە نییە ئێمە یا کاک ڕەبی ئارام. هەر ئەم وەمانە بفرۆشی بەس ئەو تەزبیحە نا مادام بەو شێوازەیە. نەوەڵا حەزمان لەوە نییە مەیلمان لەگەڵ نەوەڵا ئەوەیە دارێک یانی نەبێتەوە. ئەو بابەتانەمان دارێک زۆرە. گرنگە. کاک ئارام تۆ خۆت بۆ نمونە بۆ بەکارهێنانی ڕۆژانەی خۆ کام لەم تەزبیحانەی کە لێرە هەیە حەزکی بەکاری بێنیت؟ قەناعەتم پێ بکە من حەز لە کامایانە زۆرتر؟ خۆم چونکە تەزبیح فرۆشم و خەریکی ئیشی تەزبیحەکەم لە خوای گەورە بەزابێ ئیمڕۆ خەڵک هەمووی ئەمنە خزم و عێل و عەشرەتی هەیە قەناعەت بکە خۆم ناوێرم تەزبیحی گران بایی بگرم بە دەستم و کامەر زانا وەگرم کەس خاوەنی نییە. ئەڵێ لەبەر تەزبیح ئەوەی کە کەس خاوەنی نییە وایە. ئەڵێ ئەمە پەکی ناکەوێت لێتە سەر ئادێ و تەزبیحم دە ئێ تۆش لە ڕوو نایە بڵێ کاکە تەزبیحەکەم دەرەوە نەوەڵا کامار زانەوە ئەگرمە دەستم و لەبەر کە بردیان خەفەتی لێ بە نەخۆ گرانیش بیان نەرێ خۆ چوزانم خۆ من سە نایزانم باوەڕکە لەناو ئەوانەیە پێم بڵی کامە وایە وانیە سە من ئەی بە جوانی ویژدان سەیرەکەم ئێستا وانیە ئەی ویژدان نەوەڵا کاک تەزبیح ئارام گیان. نا بە فرۆشتن ناڵێم ئا بزانە آه. نا فرۆشتن نا ناڵێ. من ڕەفیق و برادەرەڵم ئێستا هاوڕێم سەیری کە تەزبیحمان هەیە ئێمە کە دروستیەکەین لە 5000ەوە دروستیەکەین بۆ خەڵک بە 5000 کەمتری نییە قەناعەتم پێ بکە ئەم تەزبیحانەمان لایە شتێکتان پێ بڵێم ئەقڵتان تەسەوری ناکا ئا ئەم تەزبیحە ئێستا بەلای ئێوە شتێکی زۆر جوان و شتێکی زۆرینە قەناعەتە بێ نرخەکەی پێ بڵێم پارەی عەزێت و مەینەتیەکەی نیە هەزار دینار. ڕاست. ئەدێ تخوا ئاری بمەنەرێ. ئەمەو بۆ کڕم زاناڵەم نا. باشە. دەمزانە ئەڵێم نا لەو ساڵە تەزبیحەکەم بۆ بکڕە. وەڵایی من کاک ئارام یەک شتت دە پێ بڵێم ئێستا بەلای لەوانەیە منەوە شت بە گرانی و هەرزانی نیە هەر بەڕاستی پێ بڵێم زۆر جوانە ئەم تەزبیحە عەیبی چیە خۆ هەر بایە یەک ئیش ناکا ئەزانی چیە هەر حەز ئەو نیە حەز و تەزبیحاتەکەی پێ ئەکەیت ئارەزوو و بە حەز و دەستەوە ئارەزوەکە ئەیگۆڕێ حەز و وایە ئارەزوەکە باشە ئەیگۆڕێ. گرانترین تەزبیح بای چەنە؟ ئەوەتانێ ئەمەی منە. نا بۆ ئەوە 300 ئیمڕۆی دۆلارەکە بۆ بوو؟ ئیمڕۆی قەزوان قەناعەتم پێ بکە ئێسەی وایە من جاری وایە شەوان ئیتر لە کۆڕە تۆمەڵایەتەکانەوە سەیرەکەی لە فەیسبووکە تیک تۆکە کاکە بە دانێکم هەیە بایی ملیۆنێکە و بایی ئەو نەیە من تادایەکەم بێتە لای مزگەوتی گەورە کامی پێیە بە ملیۆنیە ئەوەی کە ئەو ئەڵێ بە ملیۆنیە ڕاستەکە شتەکەی جوانە بێ لەوێ عەرزێکی عەزەڵاتی پێ بکات تۆ ئیمڕۆ سیارەکەت بتەوێ بیفرۆشی ئەیبەی بۆ مەعرەز من سیارەکەم بایی ئەڵم بایی دە دەفتەرە و بەدەمی خۆم نابێ وایە کرداشە وایە. وەرە لای مزگەوتی گەورە هەولێرمانەیە ڕانیەمانەیە شوێنەکانمان دیاری کراوە وەرە شوێنەکەتەوە عەرزێکی تەزبیحەکەت کە ئەنجا نرخەکە یەزانی بای چەند دەرەچێت. ئەمە کردوتە بە پیشەی خۆت وانە؟ هەر شکور 20 ساڵە بەمە پیشەیەتی. ئەژیت یعنی مەبەستم ئەوەیە پیشەی تەزبیح فرۆشی وای کردووە ژیان و مەعیشەتی تۆ دابین بکا؟ لە خوا چونکە بەزیا بێ. بۆ پرسیارەکە بۆ ئێمەش گرنگە چونکە دڵخۆشین لە بەوەی کە خوا خەڵک بەزیا بێ. سیمبولە کوردییەکان لەبیر ناکا لە لە خوای نەورۆز و گەورە بەزیا یادەکانا بێ. بەکاری ئەهێنێ وایە. بەڕاستی. لە خوای گەورە بەزیا بێ یەعنی کۆمەڵێک کەس هەیە ئەڵێ بۆ حەز بەکارێنم دەی وەڵای من بۆ مەعیشەت بەکارێنم و لە خوای گەورە بەزیا بێ چێژیشی هەیە. لە بازاڕیشا لە خوا بەزیا لەم بێ بازاڕیە تەزبیح دایمەی خوا بازاڕی گەرمە. زۆر چاکە شکور باشە. لە خوا بەزاوێ بازاڕی باشە. کاک ئارام ئەو کەسانەی کە شارەزان لە تەزبیحە بۆ نمونە ئەم تەزبیحە لەگەڵ ئەمەیە بۆ نمونە پیشانیان بە بڵێ ئەم دوو تەزبیحە بۆ نمونە ئەمەیان ناوی چیە یەکسەر دیارە یانی دەرەکەوێ؟ ئەگەر لێکێ لێزان بێ ئەزانێت. گەر کەسێک لێزان بێ لێزان بێ ئەزانێت. واتە بۆ نمونە ئەڵێ تەزبیحی قەزوانە بەڵام قەزوانی چی وەنیە؟ کورە قەناعەتم پێ بکە ئێستا باسی دەرەوەی وڵاتم بۆ کردی وتم یەن لای ئێمە عرب عرب یعنی منتیقەی عربستان هەر قەزوانی هەرتیان نیە نەمبیستووە هەبێ عربەکان لە کوردەکان چاکترێ کڕن یعنی ئەمەە کڕیاری لەسەرە لەخوا بەزابێ وەڵای کڕیاری لەسەر نەبێ من ناچمە بەر مزگەوتی گەورە کەسابەتی جامە ئاری بەرنمەیەکی هەیە زۆر جار شتی کوردەواری ئەوانە پیشانە تۆ توانی سوود لە تەزبیحیش وەرگری پیشانی بینەرانی بی وەڵا وەنیە لەگەڵ ئاری؟ کاک ئارامان ڕێکەوین کاک ئارام زۆر ڕێکەوین جوانە. لە خزمەتتانە لە ئیسەوە بۆ ڕەمەزان شتێکمان لەسەر تەزبیح وەرە هەبێ. بەسەر سەر و بەسەر چاو چاو ئەوەی خۆش بە بێت. من بکرێ لە زۆر خزمەتتانە سپاس. بیرۆکەیەکی جوانە ئاری وەڵای. دەست تەزبیح تەنها شتێک نییە ڕاستە وەکو سیمبولێک جاران کراوە بە خەنجەریش لەبانی پێڵەن ئەو خەنجەرانە بەڵێ بەڵێ. کراوە بە لەبان و ئەمانە وەکو جوانی بەکار هاتووە بەڵام لە ڕووی دەروونیشەوە لایەنێکی دەروونی هەیە یعنی ئەو کەسی کە ئاوا خۆی مەشغوڵەکە بە تەزبیحەوە باشترە لە ئایپاد و مۆبایلەکان قەناعەتم پێ بکە ئێستا هیوایە ئەڵێ من تەزبیح نایگرم بەدەستەوە ئەم ئینسانە کە خوای گەورە دروستی کردووە لە دوو شوێنەوە لە دوو شوێنەوە ئەم ئینسانە دروست بووە یەکەم تەوقی سەری دووەمی بنی پێی هەچی گیانی هەیە تۆ سەیریکە ئەگەر تەجروبەیەکت پێ بڵم نازانم ئەوەی کە شارەزایی هەبێ جاڵجاڵۆکەیەک لە هەر شوێنێکە یەکەمجار لە سەرچاوەیەکەوە دەست پێکا ئەجا ئەم ئینسانەش لە شوێنێکەوە کە دەستی پێکرد هەرچی دەماری گیانی هەیە لە هەمیەوە دەست پێکا قەناعەتم پێ بکە ئەم ئەوە لەسەر چیەوە باسێکم لەسەر تەزبیحەوە باش قەناعەتت پێ بکە ئەمە کە ئاوای لەکەی باشە هەچی ئەو خوێنە لە گیان تا هەیە هەمووی حرەکە سوودی تەندروستی خۆی هەیە بێگومان هەمووی حرەکەیە قسە هەڵناگرێ کاکە ئارام کاکە ئارام یەک پرسیاری تریش وەڵا دوا پرسیاری من ئەم ڕیشوە وانە بەڵێ ڕیشوە و ئەم دیزاین و چنینە هەری خۆتانە ئەوە یان ئەمانە حازرە و ئەیکڕن و ئەوە بە بەکاری ئەهێنن؟ بە تایبەتی ئیمشەو ئەمەم دروست کردووە. ئەمەیان. ئەمە و هەر بۆ بەرنامەکە وتم با بڵێم دەستنەخشینی ئیمشەومە بۆ ئەو بەرنامەیە پێشکەشی کەم. یانی ئەمەش خۆتانن ئەمەشیان زۆر ماشەڵا وەڵا جوانە. هونەرمەندن لەم بابەتانە بەڕاستی. ئەمەش هەر زۆر جوانە زۆر لەگەڵ ئەم جوان و تەزبیحەیە تایبەت. زۆر زۆر گونجاوە. هەمووی یانی هەموو ئیشەکان خۆمان ئەیکەین ئەوە نییە کە بڵێین خۆمان نایکەین. لەشتان ساغ بێ یاخوا کاک یانی ئارام. ئێستا سەیری کە ها نمونەیەکی کەت پێ بڵێم لە بواری قەزوانە چیت پێ بڵێم ئا ئەو تەزبیحەی دەست ئەمەیان ئەوە ئێ. کاڵم ئەبڵەقە ئەمە. هەڵم کەندووە باشە. ئا بەم شێوازەیە. شتی تایبەتیش خواستی تایبەتیش هەیە کاک یانی ئارام؟ کە هەڵێکە ئەو قەزوانە ئەیکەین ئەوە. دوێنێ کردومە بە دوێنێ دروستم کردووە ئیمشەو هۆندوومەتەوە ئەم قەزوانەیە ئەمە قەزوانەکەیەتی هەمان وایە کاک ئارام پێشنیارێ بکەم لە خزمەتتانە. ئێستا ئەزانین کە کەزی شەڕڤانانی ئێمە لە ڕۆژاڤا بڕا و وەکو بینیمان چۆن شۆڕشی کەزیش پەیا بووە هیوادارم ئا ئەم ئەوەکو پێشنیارێکی کەم ئیتر چەند وەڵا لە جێبەجێیەکەنەوە لە هینی خزمەتتانە. خۆتانە ئا ئەمانە هەموو بکەن بە جوانە. کەزی یانی ئێستا ئەمڕۆ ڕۆژ ڕۆژی ئەوەیە دڵنیام ئێستا حالێن بیکە بەوە خەڵکێکی کڕێ حالێن پێشنیارەکەم بەجێیە. زۆر زۆر حالێن جوانە. حالێن ئەمەیان بەو شێوازە کراوە. ئەمە تۆ زۆر لولیە هەوڵ بەی وەکو پرچی خانمان وەکو بێ. پە بەسەر ئەوشمان ئەتوانی بۆ هەموویمان بۆ کاک کرد. ئارام بیکە ئەوە ئەوەی ئەوێت لە سۆشیال میدیا داینین ئیتر لەمەو لا کاک ئارام ئەڵێ من کەزی ئەم ما ڕیشوەیە بە شێوازی حالێن کەزیەکەی. ئەم شێوازەی ئەها سەیری کە ئەمە هەر ڕێک بەو شێوازە ڕێک کراوە. ئەو شێوە وەڵا ڕاستەکە. ناوەتا ئەمەتا ڕێک کەزیە. هەرچی چەنێ بچوکەکە ڕێک کەزیە. هەر بەڵام بچوکەکەی تۆزە گەورەش بیکەن بۆی خەڵک دیار بێ لەوەی. گەورەتر بیکەین لەوانەیە تۆزێ گەورەتر دەرکەوێ بۆ تەزبیحەکە خەڵکە ئەڵێ کاکە ئەمە بۆ ئەمنەی یا گەورەیە ئەم ڕەنگە کاکە ئەم بەسەر ڕیشوەیە چاو ئەم ڕیشوەیە بۆ ناکەن بە ئاڵای ئێمە کوردستان با سێ ئەتوانین ڕەنگ بێ. بەسەر سەر و بەسەر چاو خۆزگە بە خۆزگایەتی خوا بیری ئەوەم نەبوو ئەگینا ئەوە من ئێمە ئیمشەو پێشنیارمان نایتی ئیش ئەوە ئەوە لانە ئەم خەریکی کەزی گوڵنگەم دروست بۆ کردی بە ئاڵای کوردستان لە لانە پێت کرا؟ ئە لێرە بۆمە کردی بە ئەها. ئاڵای کوردستان ئەمە هەرم ڕەنگ کرد کەن ڕەنگ ڕەنگی ئاڵای کورد ئەوە لانە کردی بە کەزی کاک کچانیش دڵنیام ئەیکڕن لانە زۆر زۆر جوانە ماشا وەڵای کاک ئارام. وەڵا بەسەر سەر و بەسەر پێشنیارە چاو وایە؟ منیش بەسەر سەر و بەسەر چاو بە دڵنیاییەوە دروستیەکەم تەواو دەستەکانت ئەوەی خۆش کە بێ لە دەست کاک خۆش بێ ئارام کاک گیان ئارام گیان. زۆر زۆر بەخێر بێ کاک ئارام بە کەریم قوربانە بم. پیشەوەر خۆشحاڵ بووین کە زۆر لامان زۆر ئامادە خۆشحاڵ بووی بووین کە بەخێر بێی لامان سەر چاوان دەست من. خۆش بێ بە هیوای ئەوەی ئەم سیمبولانە لە بیر نەکرێ لەگەڵ جلوبەرگی کوردی و هەموو جلەکانی تر دایەکەگرێتەوە مەڵێ وەڵا چاکەتم لەبەرە ئێستا پیاوی ئێمە ماشاءاللە لە بازاڕا چاکەت و پانتۆڵ و بۆیماغیشی پێ بەخوا تەزبیحەکەیان بەدەستەوە زۆر سیمبولە ڕاست. کوردیەکە ئەبێ نەشارینەوە هەر هەمیشە. شتێکی زۆر ماقولە. بۆ کچانیش شتێکی ئێستا جوانە. وەکو ئێکسسواراتوانە زۆر وەکو بەکارێنن ملوانکە. ئەیکەنە ملیان. بێگومان. دەست خۆش بێ بەخوا دووبارە شتی کاک ئارام. زۆر سپاستان ئەکەم یاخوا لەشتان ساغ بێ زۆر هەر بەخێر بێی سەرکەوتوو دووبارە بن. سەر چاوانمان. دەستان دەستت خۆش خۆش بێ بێ. لەشتان ساغ بێ.